هێزە عێراقیەکان بە نمایشی سەربازی ساڵیادی تێکشکانی داعش و سەرکەوتنیان بەسەر ئەو ڕێکخراوەدا کردەوە. هەرچەندە حەیدەر عەبادی سەرۆکوەزیرانی پێشووی عێراق لە مانگی 12 ساڵی 2017 سەرکەوتنی عێراقی بەسەر داعش ڕاگەیاند، بەڵام هێشتا ئەو ڕێکخراوە لە عێراق جوڵەی هەیە و بە مەترسی بۆ سەر ئاسایشی عێراق دادەنرێت. بەردەوام مەمە هێزەکانمان لە ئامادە باشیان جموجۆڵی داعش تا ئێستاکە لە فەرەغە ئەمنیەکە هەیە، بەردەوامشین و ئەم ڕۆژەش ڕۆژێکی مێژوویە حوتەمین یادی سەرکەوتنە بەسەر چەتەکانی داعشدا. لە کاتێکدا عێراق ترسی لە پەڕینەوەی ئاڵۆزیەکانی سووریا هەیە و سنوورەکانی بەهێز کۆنتڕۆڵ کردووە، بەڵام ترس لە سەرهەڵدانەوەی تونند و تیژی لای عێراقیەکان دروست بووە. کە سوکاری ئەو سەربازانەی لە شەڕی داعش گیانیان لەدەستداوە ئامادەی نمایشی سەربازی بوون و خوازیارن دۆخی عێراق سەقامگیری بەردەوامی هەبێت. برایەکەم شەهید بووە بە تیرۆرانی داعشی ئەمڕۆ، یعنی زۆر دڵخۆشین بە هاتنتان کات نەبوویرە دەستخۆشی کەناڵەکەتان لێک. وەڵڵای هەستی ئێمە زۆر بە دڵخۆشیەکەین. هەرچەندە لە ئێستادا دۆخی عێراق سەقامگیرە، بەڵام ترس لە ئاڵۆزبوونەوەی دۆخی عێراق و سەرهەڵدانەوەی ئەو کشت و بڕە هەیە کە لە دوای ڕوخانی ڕژێمی بەعس بە چەند قۆناغێک عێراقی گرتەوە. دایی پرۆسەی ئازادیەوە تاکو ئەگەیتە کۆتایی شەڕەکان 600 شەهیدمان هەبووە، جگە لە بریندارەکان بریندارێکی زۆرمان هەبووە لە شەڕەکانی داعشدا، هەمان کات قوربانیەکی زۆرماندا بە درێژایی 75 کیلۆمەتر لە دووری کەرکووکەوە بە تا ئەگەیشتە سنووری لای دووبوس ئەوانە هەمووی سنوورێکی فراوانی هێزەکانی داعش بوو. لە کاتێکدا سوپای عێراق و هێزە شیعەکان بە تایبەت بەشێک لە حەشدی شعبی بە دوو ئاراستەی جیا مامەڵە لەگەڵ ڕووداوە هەرێمایەتەکان دەکەن و سوپا لە جوڵەی حەشد ڕازی نییە، بەڵام پێکەوە نمایشی سەربازیان بۆ ساڵیادی تێکشکانی داعش ئەنجامدا. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمریکا، کەرکووک.